هیچ شتێک بڵێم باس هیچ بەرنامەیە بکەم هەمومان لە ئاستی شەهیدانی سەربەرزی کوردستانە شەهیدانی سەنگەر پێشمەرگە قارەمانەکانە دەستمان بە سنگمانەوە گرین سەرەتای مەراسیمەکە بەخێراتی گەرمی کاکە ناسر بکەین نەرمەندی گەورەینێتەوەکەمان بەخێر بێت سەرەتای مەراسیمەکە بە ساتێک وەستان بۆ گیانی پاکی شەهیدە سەربەرزەکان شەهیدانی سەنگەری بەرگری و بەرخۆدان و ڕزگاری گەلی کوردستان بەیەکەوە وەستین لەگەڵ سرودی ڕەقیب دەستمان لەسەر دڵمان زۆر سپاس بەخێراتنی